وەکو حەسەن زیرەک کە بۆتە قوتابخانە و ڕێچکەیەک لە هەمان کاتی یادی زیرەکی نەمر پێمان باش بوو یادی هونەرمەند و پێشمەرگەی شەهید یاخۆ بڵێم پێشمەرگە و هونەرمەندی شەهید عەبەی مەلا بکەینەوە کە ئەویش بە هەمان شێوە خوێندکاری ڕێبازەکەی حەسەن زیرەک بوو، هونەرمەندێکی دەنگزوڵاڵ و پێشمەرگەیەکی سەرەتایی و پێشمەرگەیەکی بەڕاستی شەهید بوو لە پێناوی خاکی کوردستانا. دواتریش بێت هەوڵەین لە ڕێگەی ئەو فلیمە دیکۆمێنتاریەوە کە حازرمان کردوە ئەو دیمەنانەی هونەرمەندی شەهید عەبەی مەلاش بە لە ڕێگەی داتاشەوە نمایش ئەکەین. هەتا ئەو کاتە پێمان خۆشە بابەتێکی مامۆستا عەبدولی حەمەباقی هەیە لەسەر حەسەن زیرەک. ئێمە هەموو جارێک لێرە هیوادارین ئەڵێین بابەتەکان کورت بێت، هەرچەنە نووسەرەی بابەتەکان دایمە پێیان وایە بە کورتی ناتوانرێ ئەو بابەتانە باس کرێ لە ئاوا بۆنەیەکە کە باسی هونەرمەندێکی نەمر ئەکرێتەوە بۆی دەست بکەین بە ڕێچکەی بەرنامەکان. مامۆستا عەبدولی حەمەباقی ئەگەر فەرمی بۆ ئێرە بۆ پێشکەشکردنی بابەتەکەی. هەر دوێنێش مامۆستا عادل، بەڕاستی مامۆستا عادل محەمەد کەریم لە غەزەلنووس بابەتێکی زۆر زۆر بەسوود و زۆر بە پێزی لەسەر حەسەن زیرەک ئامادە کردبوو کە بە یاوەری گروپێکی مۆسیقا و هەردوو هونەرمەندی دەنگخۆش کاک ئیحسان زیرەک و کاک عەبدولقادر حەسەن بوو، بەڕاستی سوودێکی زۆرمان لێ بینی. دەستخۆشی لە مامۆستا عادل ئەکەم لەو سابە جوانە کە گروپی مۆسیقاکە کاک زانای مەحمۆژار و برادەرەکانی. بەخێر بێن بۆ ماڵی گۆرانەکانی مامۆستای گەورەی مامۆستا حەسەن زیرەک. جارە با بزانین گۆرانی چییە؟ ببەخشن پێویستە ئێمە هەندێ وردەکاری هەیە هەر گۆرانەکە نەبێ و هیچی تر. لە ناو گۆرانەکە لە ناو هەناوی گۆرانەکانە کۆمەڵی شتی جوان هەن. گۆرانی لە کورتترین پێناسەیدا. گۆرانی لە کورتترین پێناسەیدا. لایلایەی بەسۆ لایلایەی بە سۆزی گەرووی دایکە پڕ پڕە لە بۆنی نیشتیمان. وەک تابلۆیەکی گرانبەهایە، فیگەرەکانی مەستی ڕۆژگارن، لە باخەڵی سروشتا خەویان لێکەوتووە. گۆرانی هۆشیارێکی شێتە، گاڵتە بە ئازارەکانی ژیان ئەکا. دەڵێی ڕوخساری خانمێکی جوانە گوڵ و خەندە دەبەخشێتەوە. فەنتازیای سەمای ڕۆحە لەگەڵ ویژدان، خەمەکانی ڕۆژگار دەلاوێنێ. لە کۆی هەموو ئەوانە گۆرانی سامان و ناسنامەی هەژارێکی دەوڵەمەندی کوردە. لە قوژبنێکی ئەرشیفی گۆرانی نەتەوەکەیدا چریکەی دێ ناوی حەسەن زیرەکە. بەڕێزان بۆ یەکەمجار دوای ڕاپەڕینە بەزنەکەی بەهاری 1992 من بەرنامەیەکم لە گەلی کوردستان بۆ ماوەی 40 دەقیقە پێشکەش کرد. هەر ئەو کاتە قسەیەکم کرد بوو بە پەندێک کە زۆر باش دەنگی دایەوە. پەندەکەش ئەوەیە کە دەڵێم کورد بەختی هەبوو حەسەن زیرەک کورد بوو، وەلێ حەسەن زیرەک بەختی نەبوو چونکە کورد بوو. سوپاستان ئەکەم. بێگومان مامۆستا حەسەن زیرەک لێوڕێژە لە هونەر، من ناتوانم هیچ ئیزافەیە بخەمە سەر کارە جوانەکانی هونەری. هەندێ قسەی جوان هەیە با پێشکەشتانی بکەین کە بۆ مامۆستا زیرەک وتراوە. هەڵبەت گوڵچنێکم کردووە دەنا دەیان و سەدان بەڵگەی جوانم لای هی مامۆستا حەسەن زیرەک کە کۆم کردوونەتەوە زۆر ماندوو بووم پێوەی بڕواتان بێ شەوی وا هەیە تا بەیانی بە وشەیەکەوە تلاومەتەوە تا وەکو سایکۆلۆژیای وشە لێکۆڵینەوەم کردووە و دامڕشتۆتەوە و ئەگەر لە ئایندە دەرفەت هەبوو پێشکەشتان ئەکەم. ئەگەر ئارەزووتان بوو ویستتان کانییە ڕۆحتان تەڕ و پاراو بێ و میزاجی و کردەوە گۆرانیەکانی زیرەک سپی و زەرد و سەوز و سوورن، کاڵبوون و پیربوونیان بۆ نییە و شەونمی خۆشەویستیان لێ دەچۆڕێ. سەرەتای ئەو پەیڤە جوانانە لە هونەرمەندی گەورەی کورد مامۆستای میرزادە. من جارێک لە خزمەتی میرزادا بووم لەگەڵ مامۆستا سەلامە کە ئێستا خۆشبەختان ئامادەیە. مامۆستا میرزادە پیاوێکیش خۆشڕوو خۆشدوو. وتم مامۆستا دەست و پەنجەی تۆ گۆرانەکانی زیرەکی گەیانە لوتکە. وتی نا تکایە هەڵە نەکەیت. دەنگی ئەو دەست و پەنجەی منی فێری مۆزیک کرد بە پێچەوانەوە. ئەمەندە جوانە ئەو قسەیە بەڕاستی زۆر جێی تێڕکەن. مامۆستا عەبدوڵا جەمال سەگرمە دکتۆرای لە مۆزیکناسیدا وەرگرتووە. لە نووسینێکا لە کە لە هەفتەنامەی بەدرخاندا بڵاو کراوەتەوە دەربارەی حەسەن زیرەک دەڵێ. شوێنەواری زیرەک لە مۆزیکی کوردیدا کە شایانی دەیان نامەی ماستەر و دوکتۆرایە، بەداخەوە هێشتا بێناس کەوتووە و چاوەڕێی لاوان و گەنجانی کوردە دەستی دڵسۆزانە و کوردپەروەرانەی خۆیانی بۆ درێژ بکەن و بیکەنە هەوێن و کەرەسەی خوێندنی باڵا. جارێک نزیکەوە بە خزمەتی مامۆستا ئەنۆری سوڵتانی گەیشتم، نووسەرێکی ناسراوی کوردستانی ڕۆژهەڵاتە، ئێستا لە لەندەن دەژێ. لە مانگنامەی پەیامی لەندەنییە تەنها خودی ئەو بەڕێزە خوێندنەوەیەکی ئەکادیمی تا ئەم ساتەوەختە بۆ مامۆستا حەسەن زیرەک کردووە بە ناوی ڕوانینێک لە دەروونەوە. بەڵێ تا ئێستا ئەو بەڕێزە و کەسی تر خوێندنەوەیەکی ئەکادیمی بۆ زیرەک نەکردووە. هەر بۆیەش لەنزیکەوە بە خزمەتی گەیشتم وتی تکایە کە باسی زیرەک ئەکەی لە بەینی دوو کەوانە بزانە چی ئەڵێی. کاک ناسری ڕەزازی لەمەر خۆشمان جارێک لە ڕۆژنامەی ئیتیحادا فەرمووی مامۆستا حەسەن زیرەک لەوەشی تێپەڕاندووە پێی بوترێ عەبقەری. مامۆستا شەماڵ سائیب ڕەحمەتیش ئەڵێ حەسەن زیرەک عەبقەری بوو، بەڵام بەداخەوە هەندێک گۆرانیشی سڕیوەتەوە لە ڕادیۆی بەغا بە هەر بیانوویەک بێ. پار ساڵ لەگەڵ بەڕێزێکی مۆزیسیانە جەدەلێکمان هەبوو، تەمەنێکی زۆری هەیە لەگەڵ مۆزیکا، فەرمووی حەسەن زیرەک گۆرانیبێژە و هیچی تر، بەداخەوە. من گوتم مامۆستا حەسەن زیرەک داهێنەرە، بۆت ئەستەلمێنم داهێنەرە. ئەمڕۆ گوتارێکم بڵاو بۆتەوە لە خزمەتی ئەو بەڕێزایە، ئەتوانێ سەیری بکا و بە بەڵگە جوابم باتەوە کە وا نییە. کۆمەڵێ بەڵگەی نایابم کۆ کردۆتەوە سەلماندوومە کە مامۆستا حەسەن زیرەک داهێنەرە. بێگومان داوای لێبوردنتان لێکەم کە ڕەنگە کاتم گرتبێتن، بەڵام هەندێ وردەکاری تر هەیە پێویستە هەموومان هەر بزانین. جەدەلێکی زۆر هەیە لەسەر سرودی نەورۆز مامۆستا حەسەن زیرەک کە دەستکاری شیعرەکەی کردووە. ئەم وتارە کاک ئەسعەدی مەلا مستەفا لەم پاشکۆیە بڵاوی کردۆتەوە ئەیسەلمێنێ کە وا نییە و بە جۆرێک کە ئێستا کات نییە بۆتانی بخوێنمەوە. ئەمە بەڵگەنامەیەکی باشە کە وردەکاری ئەو نەورۆزە چۆنە. لە نزیکەوە کاک برایمی قادری، کاک جەمالی دەلاکیشم لەگەڵا بوو بۆی گێڕاینەوە جارێکیان ئەڵێ ئەمەندەیان لە حەسەن زیرەک دا ئەمەنگایان لێیا لە ڕادیۆ لەسەروی کە ئەو سرودە ئەبێ دەستکاری بکا. حەسەن زیرەک وتی هەرچیەکم لێکەن پێم خۆشە بەڵام هەر بڵێم ئەم ڕۆژی ساڵی تازە هیچم ناوێ. بە هەر حاڵ مامۆستا حەسەن زیرەک لێوڕێژە لە هونەر، هەڵبەتە ئێمە هەندێک کۆدی تایبەت هەیە پێویستیمان بەوانە نییە، تەنها دەکرێ لایەنە هونەریەکانی باس بکرێ. من زۆر سوپاستان ئەکەم، زۆر لایەنی تری جوان هەیە حەسەن زیرەک باسی لێوە بکرێ، هیوادارم ئەمشەو کاتێک بەسەر بەرین لەگەڵ گۆرانیە خۆشەکانی مامۆستا حەسەن زیرەکا، زۆر سوپاسی کاک جەزا ئەکەم کە ئەم دەرفەتەی پێیام، جای تر بەخێرهاتنی هەمووتان ئەکەم، سوپاستان ئەکەم. مامۆستای بەڕێز مامۆستا عەبدولی حەمە باقی هەموو ساڵێک لە یادی زیرەکە لە دوای ڕاپەڕینەوە بەردەوام هەموو ساڵێک بابەتێکی ئامادە بووە بۆ زیرەک سوپاسی ئەکەم دەستخۆشی لێکەم.